دەچینە دهۆک و پێم لێرمان مازن شنگالیمان لەگەڵدایە مازن سڵاو لەبێ و بەیانیت باش ئەمڕۆ لە دهۆک چی دەگوزەرێت؟ سپێدە باش لارە بۆتەوە هەمی بینەرێن کێنێن دیارە مدوێت یەکەم جارش ڕەوشاکەش و هەواال سنووری پارێزگا دۆکێ دەست پێ بگەم کە دوهی حتا دەرەنگی شەفژی لە زۆربەیان ناوچەین پارێزگا دۆکێ باران بووش بەشێک ژوان ناوچەین چیایی بەفر ڕێژەیەکە بەفرێژی باریە لە ئەڤروپ کەشوهەوا ئاسمان سایە و هاتاڤە هەروەها 24 دەمژمێرێن بۆری دەسێ ڕوویدانێن ئاگر کەفتنێ لە سنووری پارێزگا دۆکێ هاتینە تۆمار یەک ژوانە مححاولەکە کارە بێبوو یا دیژی هەندێک دارێن نەجارە کەفتیا یا دیژی خانیەک هاتە سۆتن کوپکوژمێ نزیکی 5 ملیۆن دیناران زەرەر یەن مادی دیفخۆڤە لاینە لە زەرەرین گیانی نەبوون هەروەها ئەڤرۆ دەمژمێر یانزدەی سپێدا یا ئەڤرۆ بڕیارە ڕۆژە جیهانیە نەخۆشیە ئۆتیزمێ بێتە ساخکردن لە سەنتەرێ ساخلەمیا دەرونیل دهۆکێ هەروەها بەهەڵکەفتە ئەڤێ ڕۆژێک و ڕۆژە جیهانیە ئۆتیزمێ بڕیارە ئەڤرۆ سەنتەرێ ئاڤاهیە نوێ سەنتەرێ پێشوەختیێ یە پەروەردە تایبەت بێتە بەکەن ئەڤرۆک و بڕیارە لارە ئەف سەنتەرە هەرش بیانی سەنتەرەک بەری نوکەژی هەبوو لێ ئاڤاهیە نو دێتە بەکەن ئەف سەنتەرەژی زیدەتر گرنگیە بخۆدان پێ دوێن تایبەت دەت ناڤوانژیدا بیانی ئەو کەسێن کە نەخۆشیە ئۆتیزم هەیە هەروەها دوهی ڕێ و ڕسمێن سەرێ ساڵە ئاشوریانان کو جەژنە ئاکی تۆل پارێزگا دۆک گێبڕ ڕێڤە چوون بشێوەیەکی بەرفرەک و سەرێ ساڵە ئاشوریە یا 6767 هەروەها ئەڤرۆ دەمژمێر یانزدەی سپێدێ زانکۆیە دهۆک یا پۆلیتەکنیکی بڕیارە ژێر دروشمێ ئەم هەمی پێشمەرگەینە قارەمانیە تەپاپەیە بچیکری بۆ کوڕان ئەنجام بدا ئەڤە موزانیارین سنووری پارێزگا دۆکێ دەست بەڵێ سپاس بۆ تۆ سپاس بۆ پێم نێرمان مازن شنگالی کە ڕاستەوخۆ لە دهۆکەوە لەگەڵمان بووی دەچین.